پرسیاری درێژ ناکەم ئەم جارە ئەگەر ئامادە بن. جا طبعاً ئەم پرسیارم بۆ هونەرمەندان و بۆ هەندێک میوانی تر بە پرسیاری خۆشەویستی و عشق و نیشتیمان و ئەوانە دەست پێکا هەیە کە قوبادی یەکسەر چیم داناوە گەندەڵی زۆر ناخۆش بوو بەس بە یەک وشە وەسفی گەندەڵی بکەم بۆ یەک وشە یان وەسفی بکە یان هەر سەرەتان شێرپەنجا شێرپەنجا حکومەت خزمەت یەکێتی ئایندە واسطە بەداخەوە خۆشەویستی پێویست مام جەلال باوکم هزار جار سری ڕێز و نەوازش هاوسەر هاوسەر یەکین دایک ئازا نیشتیمان ڕۆح نێچیروان بارزانی حکومەت دەست خۆش زۆر سپاس زۆر سپاس ئەمێ پرسیار ئەمێ پرسیار